لە کوانژۆ کە ڕێژەی دانیشتوانی 20 ملیۆن بوو، بە فڕۆکە هاتینە شاری یو. لێرە من ئێستا لە بەردەم بازاڕێکی گەورەی فوتیانم. ئەم بازاڕە ها تەمەشا، ئەمە دەرگای ڕئیسیە، دەرگای زۆرە تەبان، ئەمە دەرگایەکی ڕئیسیە. 85,000 دوکان و مارکێت و shopping ی تێدایە. بەڕێزانم، ئەوەی جێی سەیرە چییە؟ ئەم شوێنەی من کە ئێستا لێی وەستاوم، ئەم شارە بەر لە 10 ساڵ، زیاتر لە 10 ساڵ گوند بووە، بەڵام ئێستا 1,300,000 هاوڵاتی لێرە ژیان دەکەن. تەبعەن بەڕێزانم، دەگوترێت ئابووری داهاتووی جیهان وڵاتی چین بەڕێوەی دەبات، بەڵام ئەوەی کە من دیقەتم داوەتێ، ئابووری چین لە ڕێگای ئەو خاتوونانەوە بەڕێوە دەچێت. هەر دوکاندارێک ئافرەتێک دەبینم، هەر بازارێک لە شوێنێک، ینی بە سەدان ئافرەت دەبینم. پرسیارم کرد، دەڵێ ژنەکان هاوشانی پیاوەکان کار دەکەن. ئەمە بەڕاستی جێگای سەرسوڕمانە. Have many many customer. Customer Kurdistan. Yeah, quota have many many. Many many. Yes. How you see economy Kurdistan? Quota customer come China many many have. You have many many. I have many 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 friend quota.